ڕێخ راوشتانش هەر هەمانی شەکەن. ئەگەر دیقەتتان نابێ ژنەکە طبیعی دەمە بۆڵەیەکێ بێ لەگەڵ پیاوەکە، پیاوەکە هەڕەشەیەکی لێگا مشکاتی لێکاو یەکسەر کابرا گرن و کابراژەکەوێ بەرقا لە ژنەکەی جیابێت. تیتراانجەڵێ وەرە خۆمان داڵدەتین هەر ئەمانی شەکەی بلیسەکەن و نەبێشتێکی مویم بکەن بە حسابی خۆیان ژنەکە پارێزن. ژن کە شووی کرد بە پیاو، ئیتر ئەم دوانە کە لە جێگەیان بەیەکەوە، ئیتر هەموو شتێکیان بەیەکەوە. بینی ئەوان لە بینی هەموو دوو کەسێکی تر قوڵتر و پتەوترە. هەر کەسێک لە دوا ئەوانە چێتە ناوی ئەو پەیوەندی نییە لەگەڵ هیچیانە، بۆیە بە هەر شێوەیە بچێتە ناوی هەر زەرەریان پێگەێنێ. ئەنجا با لێدانیشی تێ بکەوە، با تووڕەبوونیشی تێ بکەوە، با هەڕەشەشی تێ بکەوە، قیچێکە باوەشتانی تێ بکەوە. مدتێکە و ئەڕوە نامێنێ لە بینیانە. خۆیان هەر علم نەفسەکەی خۆیان و کۆمەڵناسیەکەی خۆیان ئەڵێن ژن و مێرد هەتا ئەوکو سێ بۆ پێنج ساڵیانەوێت تا بەتەواوی لە یەک تێبن. هانی کێشە و مەشاکیلیان هەرەبێ. ماڵی پێغەمبەر سەڵا سەلەم لە کێشە و مەشاکیل بەتاڵ نەبووە. وە قسەیەکە عولەمای کەن ما خەلا بەیت من المەشاکیل حەتا بەیت النبووە. هیچ ماڵێ بەتاڵ نەبووە لە کێشە و مەشاکیل، تەنانەت ماڵی پێغەمبەرانیش. کە کێشە و مەشاکیلی تیا بوو تۆمەیە خۆ بکەی بە ئاغای ئەو ماڵە و بەژنەکە بڵێ وەرە لای منە و گرمە خۆن مێردەکەت وێڵکە، مێردەکەش ئەگرم و سزاشی ئێم بۆت، بۆت عاقڵەکەم مێردەکەت. جا ئەسڵەن کە عاقڵ نییە بۆشی پێکردووە، هەلە وڵە بۆشی پێکردووە. گەرم کابرا عاقڵ نییە و ئێوێ ڕێکخراوە بۆی عاقڵکە، دەسەڵاتێ بۆی عاقڵکە. بەڵگەی وێ هەر لە سەرەتە ئەم بە بێعقڵی ئەو ڕۆشتووە، خۆی بە عاقڵ نەڕۆشتووە. جا بۆیە بەڕاستی ئەگەر واز بێنن ئەوان خۆیان ڕێکەکەونەوە، کێشەشیان نامێنێ. بەڵام ئیترەوەی هەنێ شەیاطینەکەونە و بینەوە بە شێوەیە لە شێوەکان ئەوی شەی ئیبلیس پێی خۆشایکە. ئیتر جاری واژێ کەسانێکن بە ناوی سوڵح ئەکەونە بێ نێوانیانەوە و نێوانیان تێگەدەن. بۆ ئینسان خۆی پارێزێ، هەرگیز نەکا بە کەلیمێ بەشدار بێ لەو بابەتە. بۆی ڕەسوڵا سڵا سەلەم فەرمێ شەیتان بانگیەکات دەپاڵ خۆی و ناوچەوانی ماچەکە و بەرزیەکاتەوەڵێ بەڕاستی تۆ ئیشە کردووە. ئەوەی ئیش بێ تۆ کردووتە ئیشی چاک، یعنی ئیش ئێوانەی کە هیچ نییە. وەکو وتیشمان بۆ لەبەر ئێمە بەرهەمێکی نەبڕاوی بەدواوێ، نەوەیەکی نیوە پەروەردە کە ئەو بە کامل پەروەردەوە سەقەت دەرەچێ. جاری وایە جارە بە نیوەی پەروەردەیەوە بێت.